بینەرانی تەلەفیزۆنی پەروەردەی هەولێر ئەو کاتەتان باش. مامۆستا ڕێباز مەسعودم لە بەرنامەی پۆڵەکەم ئەمڕۆش لە خزمەتتان دا دەبین بە باسکردنی تەوەرێکی پەروەردەیی. چیڕۆک لە دێر زەمانەوە کتێبە ئاسمانیەکانیش قورئان و تەوڕات و ئینجیل بەشی هەرە زۆری پێکهاتەی بە چیڕۆک دەست پێ دەکا. بۆیە منداڵان کاتێک کە چیڕۆکیان بۆ دەخوێنیەوە بە دەتوانین بەو چیڕۆکانە مەبەست و ئامانجی خۆمان بگەیەنین و هەروەها چیڕۆک دەبێتە هۆی لێک نزیک بوونەوەی دایک و باوک و ئەندامانی خێزان. مامۆستا شاخەوان حەمەد مامۆستا شاخەوان حەمەد عەلی، ببورن. عەلی حەمەد. ئاه مامۆستا شاخەوان عەلی حەمەد جگە لەوەی کە سەرپەرشتیاری پەروەردەییە، هەروەها لە گۆڤار و ڕۆژنامەکانیش بابەتی پەروەردەیی ئێجگار زۆرە و چیڕۆکی منداڵانیشی فەرامۆش نەکردووە، هەمیشە لە ئەکاونتەکەی خۆی و هەروەها لە بەرنامەی تەلەفزیۆنی و چەندین نامیلکەی هەیە لە سەر چیڕۆکی منداڵان. ئەمڕۆ لە ستۆدیۆی تەلەفزیۆنی پەروەردە لەگەڵ ئێمەدایە قسە دەکەین لەسەر چیڕۆکی منداڵان. بەخێر بێی مامۆستا. بە ناوی خوای گەورە و میهرەبان زۆر سوپاس بۆ جەنابتان بۆ ئەو درفەتەی بۆ ئێمەتان ڕەخساند. بەخێر بێی. دەمانەوێت ئەمڕۆ بزانین کاریگەری چیڕۆکە پەروەردەییەکان لەسەر منداڵ چییە؟ گومان لەوەدا نییە کە باس لە مەسەلەی چیڕۆک دەکەین تەبان مامۆستا ڕێباز چیڕۆک سەرگوزشتەیەکە بەسەرهاتێکە ڕووداوێکە کەم تا زۆر لە ژیانی هەر یەک لە ئێمە ڕەنگدانەوەی خۆی هەیە ئەوەی کە زۆر زۆر گرنگە ئینسان لەسەری بگۆستی هەڵوێستەی لەسەر بکات ئەوەیە لەو بەسەرهاتانە لەو چیڕۆکانە تا چەند دەتوانێت ئامانجەکانی خۆی بپێکێ. مەبەستش لێی زیاتر ئەو دنیایە کە ئینسان کاری لەسەر دەکات. بۆ نمونە ئەگەر باس لە بابەتی منداڵان بکەین، پێویستە ئاشنایەتێکی تەواومان هەبێت لەسەر خودی منداڵ، وەک ئەوەی کە بزانین منداڵ کێیە. ناسینی منداڵ بەر لە هەر شتێک هۆکارێکە بۆ ئەوەی ئەتوو بتوانی تێکەڵ بەو جیهانە بی کە منداڵ تێیدا دەژێت. بەڵێ. چیڕۆکەکانت بینەرێکی زۆریان هەیە مامۆستا شاخوان. جگە لە منداڵەکانیش گەورەکانیش تام و چێژ لەم چیڕۆکانە دەبینن؟ هەڵبەتە من ئەوەی کە زیاتر کارم لەسەر کردبێ ڕەنگدانەوەی منداڵە بەڵام بۆ گەورانش بە هەمان شێوە. کاتێک کە ئینسان باس لە دەستپاکی دەکات دەستپاکی هەموو ئینسانێک دەگرێتەوە ئەگەر کەسەکە بچووک بێ یان گەورە بێ. باسی ڕەوشتبەرزی دەکەین هەموو ئەو مرۆڤانە لە خۆ دەگرێ جا کەسێکی بچووک بێ یان گەورە بێ. کەواتە دەکرێ هەموو ئەو کولتوور و ئەو داب و نەریت و ئەو ڕەوشتە جوانانەی کە بەهای بەرزن بۆ مرۆڤایەتی ڕەنگدانەوەی هەبێ، ڕەنگڕێژ بێ لە خودی ئەو کەسانە، ئەوانەی کە گوێگرن، ئەوانەی کە بینەرن جا گەورە بن یان بچووک. بەڵێ. چ جۆرە چیڕۆکێک بۆ منداڵان هەڵدەبژێری؟ ئەوی زیاتر لەسەری بوەستم ئەوەیە بابەتەکان زیاتر پەروەردەیی پەروەردەیی بن. کە باس لە مەسەلەی پەروەردەیی دەکەین ئەوە وەکو منداڵ چونکە قۆناغی منداڵ ئەو قۆناغەیە کە تێیدا نەشونما دەکات، پەروەردە دەبێت، گەورە دەبێت، گەشە دەکات، پێویستی بەوە هەیە پەروەردەیەکی تەندروست بکرێت. ئەو پەروەردەش پێم وایە زیاتر لەوەدا ڕەنگ دەداتەوە بتوانین زیاتر ئاشنایان بکەین بەو شتە جوانانەی کە لە ژینگەی دەوروبەرماندا هەیە. ئەوەش بەوە لەوەدا سەرچاوە دەگرێت کە بزانین منداڵ پێویستی بە چییە، منداڵ چۆن پەروەردە بکەین، چۆن پێیان بگەیەنین. بەڵێ خۆت دەزانی خوێندنەوە بۆ هەموو تاکێکی کۆمەڵگا گرینگە و پێویستە. ئەم چۆرە خوێندنەوانە کاتێک کە منداڵ گوێمان لێ دەگرن دەبێتە هۆی خۆشەویستی و دروستبوونی حەز بۆ خوێندنەوەی بابەتی تر، بۆ خوێندنەوەی پەرتووکی تر. بێگومان لە دێر زەمان وەکو بەڕێزت لە پێشەوە ئاماژەت پێ دا، چیڕۆک پانتایەکی فراوانی داگیر کردیه، تەنانەت لە کتێبە ئاسمانییەکانیش، سەرجەم کتێبەکان کە باس لە بەسەرهاتەکان دەکات، خۆ ئەگەر ئەو بەسەرهاتانە ئێمە وەکو واقیع سەیری بکەین، شتێکت پێ دەڵێ درۆ لە ئەنجامی ناپاکی ئەو ئاکامەکەی بووە، لە ئەنجامی درۆ ئەوە ئەنجامەکەی بووە، لە ئەنجامی ڕاستگۆی ئەوە ئەمە هەموو چیڕۆکە. ئەوە هەمووی ئەو چیڕۆکانە پێمان دەڵێن ئینسان کاتێک کە ڕێچکەیەک دەگرێتە بەر، ئینسان کاتێک دەیەوێ پەیامێک بگەیەنێ پێویستە بزانێ چۆن هەنگاو دەنێ. ئەو هەنگاوانەش بە قەناعەتی من زیاتر ئەوەی کە وەرگرتنی ئاسانتر بێ، زیاتر ئەوە بێ کە خودی ئەو کەسەی کە قسەی بۆ دەکەی قسەکەت لێ وەربگرێ زیاتر لە چیڕۆکدا ڕەنگ دەداتەوە. بەڵێ لە ڕووی زمانەوانیەوە. زمانەوە تەبعەن کاریگەری هەیە لەسەر؟ کاریگەری دەبێ ئەوی ڕۆڵی نووسەر دەبینێ وەکوو چیڕۆک نووس ئەوجا چیڕۆک بێژ بێ لامان کاتدا دەبێ ڕەچاوی ئەوە بکات منداڵ جیهانێکی تایبەتە ئەو جیهانە بەراورد ناکرێ بە جیهانی گەوران. لێکدانەوەی منداڵ، بیرکردنەوەی منداڵ، قسەکردنی منداڵ. کەواتە زۆر زۆر گرنگە ئەو زمانەی کە قسەی پێ دەکرێت زمانێکی سادە و ساکار بێ، بێ گرێ و گۆڵ بێ. ئەو زمانە بێ کە منداڵ زۆر بە ئاسانی بتوانێ لێت وەربگرێ. چونکە ئینسان دەتوانێ زۆر قسەی قەبە قەبە لە تەک یەک ڕیز بکا، وشەی گەورە گەورە ڕیز بکا، بەڵام ڕەنگە کەسی بەرامبەر کە نەتوانێ چێژی لێ وەربگرێ، ئەو بابەتە نەتوانێ وەربگرێ، ئەگەر بابەتەکە زۆرش کاریگەر بێ، زۆرش بابەتێکی بەهێز بێ. لەو ڕوانگەوە منداڵ ئەوی کە زۆر زۆر پێویستە قسەی لەسەر بکرێ، زیاتر تێگەیشتن و دنیا بینییە بۆ خودی منداڵەکە، ئەو جیهانەی کە منداڵ پێیدا گوزەر دەکات، ئەو منداڵە چۆن لەگەر دەوروبەرەکەی هەڵسوکەوت دەکا، چۆن ڕەفتار دەکات، چۆن قسە دەکات، ناسینی ئەو کۆدە کاریگەری خۆی هەیە لەوەی کە بتوانی شتێک پێشکەش بکەی کە منداڵەکە لێت وەربگرێ. ئەمە لە ڕێی چیرۆکەوە وایە؟ لە ڕێی چیرۆکە بەڵێ. باشە منداڵ عادەتەن لە وتاردان یاخود لە دانیشتنی کۆڕێک و ئەمانە بێزاری دەیگرێ، ڕەنگە سەلیقەی ئەوەشی نەبێ بتوانێ لەم قسانە تێبگا. بۆ زیاتر چیڕۆک وای لێ دەکا کە تامی لێ بکا، وای لێ دەکا کەوا ئامۆژگاریەکان وەربگری. ئەم جیاوازیە چیە لە بەینی چیڕۆک و لە بەینی وتاردا؟ مامۆستا ڕێباز گومان لەوەدا نیە مەسەلەی وتاردان ڕیزکردنی کۆمەڵی ڕستەیە. ئەوەی کە منداڵ زیاتر پێی ئاشنا دەبێ بەپێی ئەزموونی خۆم یانی بەپێی ئەو تەجروبەی کە ئەمە منداڵ حەز دەکا خەو بە جیهانێکی تایبەت بە خۆیەوە ببینێ ئەو خەونە ئەو خەونە زۆر جار کە باسی پاڵەوانێک دەکرێ کاتێک کە باس ئەو بابەتەی لەگە دەوروژێنی بابەتەکەی لەگەڵ باس دەکەی ئەو لە خەیاڵی خۆی بێ ئەوی ئەتو هەستی پێ بکەی ئەو ڕۆڵە دەبینێ باسی ئەسپ سوارێک دەکەی وا دەبینی ئەوە خۆی ئەسپ سوارەکە باسی کابراک دەکەی وا پاڵپشتە بە کۆمەڵێک ئەو ڕۆڵە دێنێتە بەر چاوی خۆی لە خودی خۆیدا بەرجەستەی دەکات. بەڵام ئەگەر ببورە مامۆستا ئەگەر ئەو چیڕۆکخوانە کۆمەڵێک منداڵی لەلا بوو گرنگ نییە ئەم کەسایەتی ناو چیڕۆکەکە بخا لەسەر منداڵەکان جێبەجێ بکا؟ تام و چێژی زیاتر نابی؟ زۆر زۆر زیاترە زۆر جار ئەگەر ناوەکە بە خودی ئەو منداڵانەوە ناو بندرێ چونکە ئەو منداڵە هەست دەکات کە چۆن دەرێت چوارچێوەیەک پانتایەکت لۆ دیاری کردیە ئەوە کاریگەری خۆی حتمما هەیە کەم تا زۆر بەڵام دەتوانین بڵێن بە شێوەیەکی گشتی کاریگەریەکەی زۆر زۆر زیاترە لەوەی ئەتوو لە جیاتی ئەوەی کە کابرا ناوی محەممەدە برێی عەزیزە گیان ئەو شتە بەڵام ناوی خۆی بالفعل کاریگەری خۆی هەیە. بەڵێ ئەی لە ڕووی خوێندنەوەوە تۆنی دەنگ بەرزکردنەوەی دەنگ و نزمکردنەوە و چۆنێتی حەرەکات و ئەمانەش زیاتر سەرنجی منداڵ بۆ خۆ ڕاناکێشی چیڕۆک؟ هەموو ئەوانە کاریگەری خۆی هەیە جاری وایە حەرەکەی دەستە حەرەکەی چاوە یعنی زمانی ئاماژە بە کورداری خۆمان باسی پێ دەکەن ئەوانە هەر یەک لەوانە کەم تا زۆر کاریگەری خۆی هەیە بەڵام دەنگش زۆر زۆر دەبینین نۆتەی ئەو کەسێک کە قسەی تێدا دەکات هەندێک جار دەنگ بەرز دەکاتەوە لە هەندێک شوێن کە باس لە مەسەلەی هاوارکردن دەکرێت لەو شوێنێک کە پێویستە بە نەرمونیانی لەو شوێنێک کە دەیەوێت بکڕوزێتەوە داوای یارمەتی دەکات ئەوانە بتەوێ نەتەوێ وەک منداڵ ئەمە زۆر جار باس لەوە دەکەم مامۆستا ڕێباز منداڵ لە مێشکیدا کامیرێکی شاراوە هەیە ڤیدیۆیەک لە مێشکیدا هەیە هەموو ئەو دیمەنانە لە لای خۆی تۆمار دەکات کە دەبینی کابرا خۆی هەڵدەچێ هەتا لە لە ڕووی پەروەردەیشەوە ئەتو کاتێک کە بەسەر منداڵە دەقیژێنی ئەو قیژەی ڕاستەخۆ کاریگەری لێ دەکات وەک ئەوە نییە ڕاستەخۆ ئەتو بە شێوەیەکی نەرمونیانی بە زمانێکی سادە لەگە ئەو منداڵە قسە بکەی. یانی کەواتە ئەوەی کە ئێمە دەمانەوێت قسەی لەسەر بکەین گرتنی ئەو دیمەنانەیە کە لەلایەن ئەو کەسەوە ئاراستەی ئەو منداڵە دەکرێت. کەواتە چیڕۆکخوان مامۆستا شاخەوان مومەسیلە. دەبی ڕۆڵی مومەسیلی هەبێ، مومەسیلێکی کارامە و شارەزا و ئاوێتە بوو بەو جیهانە. بەڵێ. بەڵێ. باش چەند چیڕۆک خوێندنەوە مەرج نییە هەر لەلایەن ئەو کەسانە بێ کە چیڕۆک دەنووسن یان پیشەکەی خۆیان تایبەت کردیە بە چیڕۆک خوێندنەوە. دایک، باوک و باپیرە، داپیرەش کەسی گەورەی ناو خێزانیش دەبێ ئەم ڕۆڵە بگێڕێ. ئایا خوێندنەوەی چیڕۆک لە ناو ئەندامانی خێزان تا چەند کاریگەری لە یەک نزیک بوونەوەی ئەندامانی خێزان هەیە؟ پێشان ئەوانەی کە ئەزمونێکیان هەیە لە ڕابردوودا مەسەلەن بە تەمەنەکان؟ بە تەمەنەکان ئەوانەی کە ئەزمونێکیان لە ژیاندا هەیە ئەوەندەی کە باس لەوە دەکەن منداڵ بە گێڕانەوەی چیڕۆکێک بە بەسەرهاتێک بەو شتانێک کە پەیوەندی بە ئەو پەیوەندیە کۆمەڵایەتی هەیە کە لە بەینی خودی خۆی وەکو خێزان ئەوجا وەک داک و منداڵ ئەو شتانە کاریگەریەکەی زۆر زۆرینە پێشان دەیانگوت شەوچەرە یان شەو شەوچەران پێ دەگوت زیاتر ئەو شەوچەرەیە زیاتر چ بوو کە پێش ئەوەی ئەو منداڵە بخەوێ شتەکی لەلا دروست دەکرا ئەوجا لەسەر ڕاستگۆیی بایە، ئەسە لەسەر دەست پاکی بایە، ئەوجا لەسەر زمان پاکی بایە، لەسەر هەموو شتانە بایە کە پەیوەندی بە ژیانی ڕۆژانەی خۆمانەوەیە. منداڵش هەر ئەوەندە گۆش کرا، پەروەردە کرا لەسەر بنەمایەکی ڕاست و دروست، پێم وایە کە پێی گوترا درۆکردن ئەو ئاکامەکەیتی، ئەو ئەنجامەکەیتی، لە ژیانی خۆیدا ئەو شتانەی کە ئاوێتە بە هەڵسوکەوتی خۆی کرد، ئەو کەسەیە دەتوانی ئەتوو تاوەکو مایە بە کەسەکی ڕاستگۆ ئەتوو هەڵسوکەوتی لەگەڵ بکەی. بەڵێ کەواتە مامۆستا ئەم چیڕۆکانە کاریگەری ئەرێنیان هەیە لەسەر منداڵ و زۆر زیاتر وەکو باسمان کرد لە وتار و لە هەموو ئەمانە دەوری خۆی دەبینی بە باشە ئامۆژگاریە کورت و مختصر ئامۆژگاری هەموو لێکەوتە خراپ و باشەکانی بۆ منداڵان بەدەر دێت. هەرچەندە لە مەسەلەی ئامۆژگاری ئیستاکە دوو بۆچوون هەیە هەندێ ئەوانەی کە لە بواری منداڵان کار دەکەن دەڵێ هەندێ جار منداڵ هەر ناکرێت لە ڕێی ئامۆژگاریەوە دەرێ زۆر جار ئامۆژگاریەکە سەر دەکێشێ لۆ سەرکوت کردن پێی وایە هەر دەبی هەر پێی ناخۆشە بکوترێتەوە پێی ناخۆشە بەڵام بەشداری پێکردنەکەی کاریگەری خۆی هەیە کاریگەری ئەتوو خۆی هەیە. بتوانی ئەو منداڵە چۆن تێکەڵ بەو جیهانە بکەی بەڵێ. ئەو خۆی ڕۆڵەکەی تێدا بگێڕێ بەڵێ. ئەمن لە کۆبنەوەیەکی لە بەرنامەیەکی دیکەش باسم لەوە کرد باسی ڕۆسفۆڵت دەکات باسی چی دەکا؟ ڕۆسفۆڵت یەکێک لە ئەو بیرمەندانەی ئەوروپا دەرێ کاتێک کە چیڕۆکێکم بۆ دەگێڕنەوە هەر تا ماوەیەکی دیاریکراو لە مێشکم دەبینێ، بەڵام دوای ئەوە لە مێشکم دەسڕێتەوە. دەڵێ کاتێک کە بۆ خۆم دەیخوێنمەوە، ئەویش هەر تا ماوەیەکی دیاریکراوە. بەڵام هیچ کاتێ دەرێ ئەو شتانە لە یاد ناکەم کە خۆم وەکو خۆم لەسەر stage، مەسەلەن تەختی شانۆ، ڕۆڵەکەم تێدا گێڕایە. بینینی ڕۆڵەکە بە منداڵ، ئەسپاردەکردنی بابەتەکە بە منداڵ زیاتر بابەتەکە بەهێزتر دەکات کە شوێنەوارێکی ئەرێنی و شوێنەوارێکی درێژخایەن لە خودی ئەو منداڵە بەجێ بێڵێ. کەواتە ئەگەر ئەو ئیشانە کە ئێمە قسەی لەسەر دەکەین لە چوارچێوەی ئامۆژگاریەکە ئەگەر دەرش بچێ بەشداری پێکردنەکەی کاریگەری خۆی دەبێت. پێدانی ڕۆڵەکان بە منداڵەکان دەبێت. زۆر چاکە. ئەی چیڕۆک نابێتە بەشێک لەوەی کە منداڵ شەوانە خەوێکی خۆشی هەبێ یاخود با بڵێین خەیاڵی خراپ لە مێشکی منداڵ بەتاڵ بکاتەوە ئەمە کاریگەری نابێ کاتێک کە خەوی منداڵی زۆر جاران دەبینین خەویان بە جۆرێک دەبێ شەو لە ناکاو ڕادەچڵەکێ بەڵام بە دەروونێکی ئارام و بە خوێندنەوەی چیڕۆکێکی خۆش لە شەودا دەبێتە هۆی ئەوەی کە ئەم منداڵەش خەوێکی باش و خەوێکی ئارامی لێ بکەوێ. ئەوی کە زۆر گرنگە دەستنیشانکردنی جۆری بابەتەکەیە. ئەو چیڕۆکەی کە کەسی گێڕەرەوە، ئەوی کە دەیەوێت بابەتەکە بگێڕێتەوە، بزانێت چ بابەتێک دەوروژێنێت. چونکە دەبێ ڕەچاوی ئەوە بکات تەمەنەکەی، ڕەچاوی ئەوە بکات کە تێیدا دەخەوێ، ڕەچاوی ئەوە بکات کە ئەو چیڕۆکە تا چەند کاریگەری خۆی هەیە. هەندێک چیڕۆک هەیە بمانەوێ نەمانەوێ ترس دروست دەکات. چونکە بابەتەکەی ڕەنگە لەو چوارچێوە بخولێتەوە کە پەیوەندی بە پێکدادان و هەڵگژان و بەگژیاکداچوون و ئەو شتانەوە هەبێ. جا ئەوە دەبێ داک و باب ئەوانەی کە بەو کار هەردەستن ڕەچاوی ئەو کاتە بکەن کە تێیدا بابەتەکە دەگێڕنەوە. دەکرێ هەندێ بابەت هەیە لۆ کاتێکی دیاریکراو هەڵبگیرێ، بەڵام کاتی ئەوی کە پەیوەندی بە پشوودانەوەی، پەیوەندی بە خەوەوەیە، دەبێ بزاندرێ. بابەتەکە چۆن ئەمەش دەبێتە هۆکارێک بۆ ئارامی ئەو منداڵە. بەڵێ ئەمەش هونەری چیڕۆک ئەوەش گێڕانەوەیە. هونەری ئەو کەسە کە دەردەخات کە بە کارەکە بەڵێ هەڵدەستێت. ئەمە دەزگا ڕاگەیاندنەکانیش دەگرێتەوە مامۆستا شاخەوان بە هەمان شێوە ئەوانیش لە شەواندا ئەو چیڕۆکانەی کە کاریگەری نەرێنی خۆیان خوانەخواستە هەیە. لەسەر منداڵە بێ نابێ ئەم جۆرە چیڕۆکانە پەخش بکەن وەنیە؟ ڕاستە بێگومان بێگومان. چونکە کاتەکەی ناسکە. کاتەکەی یان هەندێ ئەفلام هەیە بتوێنێتێ فلیمی ترس یانی ئەوە بتوێنێتێ نەک لۆ منداڵ ڕەنگە لۆ گەورەش هەر کاریگەری خۆی هەبێ دەبێ بزاندرێ ڕەچاوی ئەو کاتە بکرێ کە تێیدا بابەتەکە دەخرێتە ڕوو. ئەی بۆ کڕینی چیڕۆکیش لەسەر دایک و باوکان چ جۆرە چیڕۆکێک بۆ منداڵەکانیان بکڕن؟ ئەم جۆرە چیڕۆکانەش کە دەرێی چیڕۆکێ ترسناکە کە کاریگەری خراپ بەجیبێلی لەسەر منداڵ ئایا پێویستە دایک و باوک بۆ منداڵەکانیان بخوێنەوە یاخود بیکڕن چونکە زۆر خۆت دەزانی لە کتێبخانەکان لەبەرئەوەی هەم چیڕۆکە هەمیش وێنەی ڕەنگاوڕەنگ و ماناداری تێدایە لە کردنەوەی پێشانگای کتێبخانەیە لە کتێبخانەی تایبەتە دایک و باوک ئەم جۆرە پەرتوکانە ئەم جۆرە چیڕۆکانە لۆ منداڵەکانیان دەکڕن. ڕاستە. ئەوی کە زۆر گرنگە بە بۆچوونی من داک و باب دەبی بزانن ئەو کتابانەی یان ئەو نامیلکانە ئەوجا ئەو گۆڤارانە بە هەموو بابەتەکانیەوە پێویستە لایەنی پەروەردەیی لەبەرچاو بگیرێ چونکە ئەوی کە کاری لەسەر دەکرێت زیاتر لایەنە پەروەردەییەکەیە ئێمە کە باس لە مەسەلەی پەروەردە دەکەین هەمووی خۆی لەوەدا دەوزێتەوە کە چۆن بتوانین ئەو منداڵە پێ بگەیەنین کەواتە هەندێک بابەت هەیە سەر بۆ شەڕانگێزی دەکێشێ هەندێک بابەت هەیە هۆکارە بۆ توندوتیژی هەندێک بابەت هەیە هۆکارە لۆ ئەوەی کە هەمیشە کەسێکی بوغز لە دلی لێ دەربچێ ئەتو دەبی ڕەچاوی لایەنی دەروونی ئەو بابەتە بکەی کە دەبێتە هۆکارێک لەوەی کە کاریگەری بەڵام لەسەر دەبی هەموو منداڵەکە لە هەبێت. چیرۆکەکە هەموو لایەنەکان نیشان هەموو بدرێ شێ ئاخ نیشان بەڵام بدرێ. دەکرێ کە باس لە مەسەلەی ڕق بکەی بەڵام دەبی شتەکشت پێ هەبێ ئەوەی کە ڕق مەبەستەکەم و ئەوەیە. چینی هەیە بەڵێ ئەوە ئامە ئەنجامەکەی بەو شێوە گەیشتووە کە زۆر دواجار ڕاست. کەسێکی دوورە پەرێزی لێ دەرچووە کەسێکی بەڵێ. لێ دەرچووە وەکو پێویست نەبووە خۆشەویست نەبووە لەلایەن خەڵکی بەڵام ڕەنگە لە ئەنجامی ڕووداوێک بەخۆیدا چوویتەوە بەڵێ. ئێستا بوویتە کەسێک کە لەلایەن کەواتە کۆمەڵگاکەوە کەسێکی گرنگە مەحبوبە. لە دوای خوێندنەوەی هەموو چیڕۆکێک لایەنە باش و خراپەکانی دیاری خراپەکانی بکرێ دیاری نەک بکرێ. هەر ئەوەندە بخوێندرێتەوە و تەواو. بەل ڕاستە. وەنیە؟ بەل ڕاستە. زۆر باشە. سوودە پەروەردەییەکانی چیڕۆک چییە؟ هەموو سوودێک کە ئێمە لە ڕووی پەروەردەیە باس بکەین هەموو ئەو شتانەی کە کەسایەتی مرۆڤ دیاری دەکەن هەموو ئەو شتانەی کە هۆکارە بۆ ئەوەی کە کەسێکی بەڕێز بێ هەموو ئەو شتانێک کە هۆکارە بۆ ئەوەی کە سوود لە توانا و وزەی ئەو کەسە وەربگیرێ ئەو شتە جوانانەنە کە ئێمە ناوی لێ دەنێین داب و نەرێت، کولتوور، ڕێز، بەها، ئەخلاق، ئەو شتانە بنەمای سەرەکینە کە لە ڕێی پەروەردەوە دەکرێت لە خودی ئەو منداڵانە بەرجەستە بکرێت. باش چۆن لە قوتابخانەکان گرنگی بەوە بدرێ کە منداڵ خۆی چیڕۆک بنووسێتەوە؟ هاندانی مامۆستا ڕۆڵی سەرەکی دەبینێ بە پلە یەک ئەمە زۆر جارش تەنانەت لە ئەوەندەی کە سەردانی مامۆستانی هونەر دەکەم یان بابەتەکانی دیکە هەمیشە جەخت لەسەر ئەوە دەکەمەوە با دەستی منداڵان بگرین گرنگ نییە بابەتەکەی چەند بەقوەتە چەند بەقوەت نییە ئەوی کە گرنگە زیاتر ئەوەیە چ بیرۆکەیەکی لەلا دروست دەبێت بیرۆکەی ئەگەر هەندێک جار نەرێنیش بێ کێشەک نییە بەڵام ئەلێرەدا ئەتوو ڕێی لە بەردەمدا خۆش دەکەی کە ئەو کەسە بیر بکاتەوە بەڵام ئەگەر توانا وزەکانی ئەوت کوشت ئەتوو ڕاستەوخۆ ناتوانی ئەو کەساتی لێ دروست بکەی یان کەسێک دروست بکەی کە بتوانانی لە داهاتوودا پشتی پێ ببەستی ئەوی کە گرنگە وەک باسم کرد ئەوەیە بتانی ئەو توانا وزەی کە لە خودی منداڵەکاندا هەیە ئەو توانایانە ئاشکرا بکرێت بخرێتە بەردەست و هان بدرێن. کتێبخانە بوونی هەیە لە ناو خوێندنگاکان خوێندنگاکان بۆ ئەوەی پرتوک و داتا شۆ گۆڤارە ئێستاکە داتا شۆیە بە بەڵێ قوتابیان و خوێندکارانمان هەمووی ئەوانە بدرێ کاریگەری خۆی هەیە. تاوەکو بتوانن بەڵێ. چیڕۆکی و هاندەر بی بۆ ئەوەی چیڕۆکی خۆیان بنووسنەوە ئەم چیڕۆکانە ئەگەر بێت و منداڵ لە قوتابخانە هەیبوو ئەگەر بە بەرچاوی مامۆستایان و بە بەرچاوی هەموو قوتابیانیشدا پیشان بدرێ پێشانگایەکی تایبەتیان لە ناو قوتابخانە بۆ بکرێتەوە، ناوەکانیان بنووسرێ، هەڵبواسرێ، ئەمەش نابێتە هۆی ئەوەی کە قوتابی دیکەش هان بدرێ و ئەوانیش بەردەوام بن لەو ڕێچکەی کە گرتیتیان؟ جا مامۆستا ڕێباز یەک لەو دیمەنانەی ئەمن زۆر جار بە نمونە باسی دەکەم لە یەک لە قوتابخانەکان لە نێو قوتابیەکان مامۆستاکە بەس تەنها دەیگوت کێ دەتوانێ سیناریۆیەکمان لۆ دروست بکات لەسەر ڕاستگۆی بە نمونە با باس بکەین کۆمەڵی قوتابی لە بەینی خۆیان کۆ دەبوونەوە هەندێک قسەیان دەکرد ئەتوو ڕۆڵی ئەوە دەبی ئەوە ئەوە سەیر دەکەی ئەوە ڕاستەوخۆ هاندانێکی بەهێزە لەوەی کە ئەوانە بیر لەوە دەکەنەوە چۆن بتوانن لەسەر ئەو بابەتە بوونی خۆیان بسەلمێنن چۆن لەسەر ئەو بابەتە بتوان بابەتێک پێشکەش بکەن ئەنجا لۆ هەموو بابەتەکانی دیکەش بە هەمان شێوە ئەگەر دەستکراوەی هەبێ لەلایەن خودی مامۆستاکە و هاندانێکی باش هەبێ پێم وایە ڕەنگدانەوەی باشی دەبێت کە هەموو ئەو شتانە ئێمە ناوی لێ دەنێین پەروەردە ڕەنگدانەوەی هەبێت. مامۆستا شاخەوان ئەمە لە کۆتایی بەرنامەکەمان نزیک دەبینەوە لە کۆتاییەکەی ئەگەر جەنابت شتێک بە پێویست بزانی باسی بکەی لە لەو چیڕۆکە پەروەردەییانەی کە بەردەوام بۆمان دەخەیە سەر گۆڤار و ڕۆژنامەکان بڵاوی دەکەیەوە ئامۆژگاریت بۆ دایک و باوکان چییە بۆ منداڵان چییە بۆ قوتابیانی خوێندنگاکان چییە لە ڕێی چیڕۆکەوە لە خوێندنگا منداڵ چی فێر دەبێ ئەمانە گەر کۆی کەیەوە لە دەقەک دوو دەقە سوپاست دەکەین. زۆر سوپاس بۆ ئەو دەرفەتە دەستخۆشتان لێ دەکەم بۆ ئەو بەرنامەیە بەحقەت بابەتەکی بەرنامەکی گرنگ و هەستیارە کە دەکرێ هەڵوێستەی زیاتر لەسەر بکرێ چونکە ئەوڕۆ بمانەوێ نەمانەوێ ئێمە لەبەردەم لێشاوێکی زۆر قورس داینە ئەو بابەتانەی کە ئیستا لە هەموو دەرگاکان دەدات و بە زۆر جاریش بەبێ لێ دەرگادان سەر بە ماڵەکانماندا دەکەن لەو شتانەی کە جوان نین لەو شتانەی کە بەهای کۆمەڵایەتی و خێزانی تێدا تێدا هەڵدەوەشێتەوە ئەجا لەو ڕوانگەوە زۆر زۆر گرنگە ئەوی باسم کرد کە هەر یەک لە ئێمە وەکو داک و باب وەکو مامۆستا وەکو سەرۆک خێزان بتوانین بەر بەو لێشاوە بگرین ئەگەر بە وشەیەکش بێ ئەگەر بە کڕینی نامیلکەیەک بێ ئەگەر بە کڕینی گۆڤارێک بێ ئەوەش دەوەستێتە سەر ئەوەی کە ئێمە تا چەند لە خەمی منداڵەکانمانداین چونکە خەمی منداڵ مامۆستا هەر ئەوە نییە ئەتوو تەنها جلی بۆ بکڕی تەنها خواردنی پێ بدەیتەوە پەروەردەکە کە لەگەڵ ئاژەڵ جیا دەکرێتەوە مەسەلە پەروەردەییەکەیە. ئەگەر ئێمە پەروەردەیەکی تەندروستمان نەبێ بێگومان داهاتوویەکی تەندروستمان نابێ. داهاتووی هەم وڵاتێکش لە منداڵەوە دەست پێ دەکات. چەند بتوانین ئەو بنەمایە وەکو دارێک وایە. دار ئەگەر بە خواری بڕوات زۆر بە زەحمەت ڕاستبوونەوەی نییە. ئەوەش لەوەدا بەرجەستە دەبێت کە دەبێ هەموو لایەک لە خەمی ئەوەدا بین چۆن منداڵەکانمان گۆچ بکەین، پەروەردەیان بکەین بە پەروەردەیەکی سەردەمیانە، بە پەروەردەیەک کە هەموو شتە جوانەکان ڕەنگدانەوەی هەبێت لە ژیانماندا. سوپاسی جەنابتان دەکەم بۆ ئەو دەرفەتە. دووبارە بەخێر بێی مامۆستا شاخەوان. زۆر زۆر سوپاس بۆ ئەو دەرفەتەی بۆمتان ڕەخساند. بەڕێزی خوای گەورە سەرچاو. سەرفرازتان بکات. زۆر سوپاس بۆ مامۆستا عوسمان و خۆشەویستی. ستافی پشت کامیرا. مەمنون. دەست و چاوتان خۆش بێت. خۆشەویستان و ئازیزان لێرەدا دێینە کۆتایی بەرنامەکەمان لەگەڵ مامۆستا شاخەوان عەلی حەمەد سەرپەرشتیاری پەروەردەیی و نووسەر لە بواری پەروەردە و چیڕۆکی منداڵان دەتوانن لە پەیجی تەلەفزیۆنی پەروەردە و هەروەها لە تیکتۆک و لە ئینستگرام و لەمانە هەمووی بینەری تەواوی بەرنامەکانی دیکەمان بن تا بەرنامەیەکی تر لەگەڵ کەسایەتیەکی تری پەروەردەیی لە بابەتێکی پەروەردەیی بەسوود بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.